پیاوێت تەقەدا لە دەرگای ماڵی پێغەمبەر صلی الله عليه وسلم کە دەرگاکەیان کردەوە عائشة فرمی گوێم لێ بوو پێغەمبەری خوا فرمی خرابترین کەس هاتووە ماڵمان خوا رەحم کات پیاوێ خراب هات ئەڵێ وام تەسەور کرد کە ئەم میوانە هاتە ژوورەوە پێغەمبەر بەخێراتنی یا ناکات یا مۆن و گرژە بێ لەگەڵیان کەچی دانیش لەگەڵی قسەی خۆش و پێکەنین و سوعبەت و دواندن و هەواڵپرسی و ئەڵێ ڕێک پێچەوانی تەسەورەکەی من بوو کە کابرا ڕۆشت و خۆ حافیزی کرد وتمەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەم قسە یەکەم جارت جۆرێ بوو کە فەرمود پیاوێ خراب هات بۆ ماڵمان بئس ئەخو العەشیرە خرابترین کەسی بنە ماڵەکەی خۆیان واهاو بۆ ماڵمان کەچی لەولاوە زۆر ڕووت خۆش بوو لەگەڵیان پێغەمبەری خوا فەرمی عائشە لە حیکمەت و عەقڵی مرۆڤ ئەوەیە ژیری مرۆڤ لەوایە کە بتوانێ مداراتی خەڵک کا خۆت لە شەڕی لابدەی ئەگەر من ڕووم گرژ بوایە و بێتاقەت بوومایە لەگەڵیا ڕەنگە بچوایە دەرەوە دنیایە جوێنی بدەینایەتی کەوتایەتە زەم و غەیبەتمان بەڵام کاتێ ڕێزمان لێگرتووە ڕوومان خۆش بووە خاترمان گرتووە خۆمان لە شەڕ و زمانی لادا کەواتە ئەسڵ ئەوەیە ئێمە لەگەڵ هەمووانە ڕوومان خۆش بێت هەزار ڕەحمەت لەو هاوڵە بەرزەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم کە کاتێک ئەفەرمێ هەموو شەوێ پێشەوەی بخەوە مەڵێم خوایە هەر کەس ئازاری داوم گەردنی ئازادێ